بەلامی وا هەیە اجلکم اللە گێلە ناپرسێ خەڵکە بە بۆ ماڵەوە نێرگێلە کێشان قومارکردن کەی دێ کەی ئەڕوا بڕۆ لە ماڵ دانیشە سەر مل دێم بڕۆ بۆ ماڵمان قەیناکە ئیستا دێمەوە من تو پیاوێکی تۆ لە دەرگا ئەدەن لە ماڵ نییە فڵان کەس لە کوێی من لە بازاڕم ڕۆن دانیشن لە ماڵ ئیستا خۆم دێمەوە هەتا نیوەشەو دۆمینەکردن و تاوڵەکردن و نێرگەلە کێشان ئێ خێزانەکەت ڕێک و پێکە تۆ خۆت سەقەتێکەی خۆت گومڕایەکەی خۆت وای لەکە ڕقی لێت هەڵسێ خۆت وای لەکەی ڕێزی لێ نەگرێت کوا قەوامەت خوا لە بیپارێزە ئێ تۆ تا نیوەشەو میوان لە ماڵتانە کوا حەقی خێزانەکەت کوا تەربیەت منداڵەکانت کوا قسەکردن لەگەڵیان خۆت لە ڕێ دەری ئەکەی دوای گلەیش ئەکەیت خۆت سەبەبی هەموو شت کاتی خۆی هەیە بۆیە پێغەمبەر فەرمووێ صلى الله عليه وسلم كلكم راع وكلكم مسؤول عن رعيته الرجل راع في أهله وهو مسؤول عن رعيته هەمووتان چاودێر و بەرپرس و شوانن پرسیارتان لێکرێ لە قیامەت پیاو چاودێر و شوانە لە ماڵی خۆی لەسەر منداڵ و خێزانەکانی نابێ ئیهمالیان کە و بەرەڵایان کات ئافرەت پیاوێکی خۆش دەوێ ئیهتمامی پێ بدا بایەخی پێ بدا لێی بپرسێتەوە محاسبەی بکا تەبعی ئافرەت وایە ڕقی لە پیاوێکە ئیهمال بێ و لێی نەپرسێتەوە و بایەخی پێ نەدات.